سەبارەت بۆ بڕیارەیە کە وەزارەتی ناوخۆ دەریکردووە بەوەی کە هاتوچۆ لە بینی پارێزگاکانانە بێ هەڵبەتە ئەمە لە چواردەی مانگەوە ئەچێتە بواری جێبەجێکردنەوە ئەمە لە پێناو پاراستنی سەلامەتی هاوڵاتیانە بۆ ئەوەیە کە ئەم پەتە کوشندەیە سنوورێکی بۆ دابین بکرێت ئێمە پێشتریش داوامان کردووە لە هاوڵاتیان کەوا هاتوچۆکردن کەم بکەنەوە تەنانەت سەردانی یەکتریش لە ناو بابلین سنتەری شاری لە قەزانە حیەکان کەم بکەنەوە لە پێناو پاراستنی خۆیان چونکە ئەم پەتە کوشندەیەکی لە مشکلەکانی ئەوەیە کاتێک کە کەسێک تووشیە بێت بەخۆی نازانێت لەوانەیە بەدەیان کەسی کە تووشی ئەم ڤایرۆسە بێت لە ڕێگەی ئەم کەسەوە کاتێک پێ بزانێت کە لە کۆنتترۆل دەرچووە بۆیە چەند نەتوانرێت با هاوڵاتیان لە شوێنی خۆیان بمێنێتەوە و سەبارەت بە هاتوچۆی نێوان پارێزگاکانیش ئەوە بڕیارێکە لەلایەن وەزارەتی ناوخۆوە دەرچووە لە پێناو سەلامەتی هاوڵاتیان ئێمە ئەوەندەی کە پەیوەندی بە ئێمەوە هەبێ هەر ڕێنماییەکە بێ ئێمە دەست بەجێ ئاگاداری لایەنە پەیوەنددارەکان دەکەینە وەکو سەندیکا وەکو تەرمینالی شارەزوور وەکو گەراجی بەغا هەتاوەکو ئەوانیش ڕێگری لە هاتوچۆ بکەن لە خەتەکانەوە بۆ ئەو پارێزگیانی کە بڕیارە ئەبێ جێبەجێ بکرەوە ئێمە ئێستا بۆ نمونە ئەمڕۆ لە تەرمینالی شارەزوور بە سوپاسەوە کۆمپانیای تەرمینالی شارەزوور هەستا بە ڕشاندنی پاس و تەکسیەکان و ئێمەش لەگەڵ بەرگری شارستانی تەنسیقمان کردووە کە ڕۆژانە پاس و تەکسی بە موادی تاقیم پاک بکرێتەوە هەتاوەکو بتوانین ڕێگری لە بڵاوبوونەوە و تاشەنەکردنی ئەم ڤایرۆسە ڕاستیە هەر کەسێ سەر پێچکە ئێمە ئیجاعاتی ئیداری وەرگرین بەڵام لە ڕاستیە ئەمە پەتایەکە ڕووبەڕووی هەموو لایەکمان بۆتەوە یعنی ئەمە نیە تەنها بەس چین و توێژێ بگرێتەوە بەس شارێکی گربێت بەڵکو ئەمە پەتایەکی کوشندەیە لەبەر ئەوە بێ هەموومان هاوکار بین بۆ ئەوەی کە توش نەبین